بینەرانی بەڕێز، خۆشەویستانم، ئەم کاتتان باش و ئومێد دەکەم هەمیشە باش بن. لە ئەڵقەی ئەمجارەی بەرنامەکەمانە گفتوگۆکەین سەبارەت بە داواکاری گشتی و ڕۆڵی داواکاری گشتی لە هەرێمی کوردستاندا. ئێمە لەم بەرنامەیە پرسین ئایا داواکاری گشتی دەزگایەکە بۆ بەدیهێنانی دادپەروەری و پاراستنی سوود و بەرژەوەندی گشتی، یان بە پێچەوانەوە ئەم دەزگایە پاشکۆی دەسەڵاتی جێبەجێکردنە لە هەرێمی کوردستاندا و لە خزمەت بەرژەوەندی دەسەڵاتی سیاسیدایە؟ ئایا دەسەڵاتی داواکاری گشتی لە هەرێمی کوردستان بە ئاراستەی ئیجابی و ئەرکی خۆی کاری کردووە؟ ئەگەر کردووەتی، گرنگترین دەستکەوت و کارەکانی لەم بوارەیە چییە؟ و ئەگەر نەیکردووە، کێ بەرپرسیارە لەوەی کە ڕۆڵی ڕاستەقینەی داواکاری گشتی لە بەدیهێنانی دادپەروەری کۆمەڵایەتیە ئیفلیج کردووە؟ بۆ گفتوگۆکردن سەبارەت بەم بابەتە و ژمارەیەک پرسی دیکەی پەیوەست بەمەوە، میوانداری هەرێک لە بەڕێزان ئاوات عومەر پارێزەر و ساماڵ سەردار پارێزەرمان کردووە. بەخێرهاتنی بۆ لایتان ئەکەم. زۆر سوپاس. بەخێر بێن. کاک ئاوات، یەکێک لەو خوێندنەوانەی کە بۆ داواکاری گشتی ئەکرێت لە هەرێمی کوردستاندا ئەوەیە کە لە دوای ڕاپەڕینەوە داواکاری گشتی لە هەرێمی کوردستان وەکو پاشکۆی دەسەڵاتی جێبەجێکردن، وەکو بەشێک لە ئەجێندای سیاسی ڕۆڵی بینیوە و نەیتوانیوە ڕۆڵی ڕاستەقینەی خۆی ببینێ لە بەدواداچوونی ئەو کەیسانەی کە پەیوەندیان بە سامانی گشتی و موڵکی گشتی و بەرژەوەندی گشتیوەیە بە شێوەیەکی تر. تێگەشتنی تۆ لەو بارەیەوە چییە؟ بۆ ئەوەی وەڵامی ئەم پرسیارە بدەینەوە بە شێوەیەکی زۆر خێرا و داخڵی باسەکە بین، یەک یەعنی هینێکی تاریخی کورت لەسەر مەسەلەکە باس کەین. پێش معاهدەی وستیڤالا لە ئەوروپا، یەعنی پێش ساڵی 1648، دەوڵەتی مۆدرێن بەم مانایەی ئێستا لە ئارا نەبووە. ئەو دەوڵەتە مۆدرێنانەی کە دروست بوون لە دوای ساڵی 1648 ی زاینیەوە دروست بوون، کە ئەم دەوڵەتانە مەبدا ئەساسیەکەی بریتیە لە فەسڵی سوڵتات، دەسەڵاتی یاسادانان، دەسەڵاتی حکوومەت تەنفیزی لەگەڵ دەسەڵاتی قەزا، دەسەڵاتی دادوەری. با زۆر نەچینە تەفاسیلی تاریخیەوە. عێراق، با بڵێین کوردستانی ئێمە کە بەشێک بووە لە دەوڵەتی عوسمانی، دەوڵەتی عوسمانی لە ئاخیری ژیانی خۆی یاسایەکی دانا لە بارەیەوە، بەڵام نەیتوانی سەرکەوتن بەدەست بێنێ. لە عێراق مجموعە کە عێراق دەوڵەتی عێراقی دروست بوو، دوای ئەوەی مجموعەیەک یاسا دەرچوون هەر لە ساڵی 33ەوە. المهم تا ئەو یاسا نافزەی کە ئێستا نافزە، لە ساڵی 1979 ئەم یاسایە دەرچووە بە ناوی یاسای داواکاری گشتیەوە. هەرێمی کوردستان دوای ڕاپەڕین تەبعەن خۆ دەزانی بارودۆخێکی سیاسی نوێ هاتە کایەوە، هەرێمی کوردستان کیانێکی خۆی دروست کرد، حکومەتی خۆی دروست کرد و ئەوە ڕاگەیەنرا کە ئەم کیانە کیانێکی دیموکراتیە و ئەساسی دیموکراتیش مەبدەئی فەسڵی سوڵتانە، جیاکردنەوەی دەسەڵاتەکان. جیاکردنەوەی دەسەڵاتەکان بە کورتی و بە کوردی بریتیە لەوەی کە دەسەڵاتەکان بە جۆرێک لە جۆرەکان ئیشی یەکتر نەکەن، هەرکەیان ئیشی خۆیان بکەن، دەسەڵاتی یاسادانان، دەسەڵاتی حکوومەت لەگەڵ دەسەڵاتی دادوەری. ئیشکالەکەی هەرێمی کوردستان لە چی بوو؟ ئەو یاسایانەی کە مابوونەوە پێشتر خۆ دەزانی نیزامی حکوومەتی عێراقی نیزامێکی شمولی و ئیشتراکی بوو، ئەفکارەکانی هەموو هینەکانی تێکەڵ کردبوو، یانی بڕوای بە فەسڵی سوڵتان نەبوو، هەموو دەسەڵاتەکە تاکڕەوی بوو، هەم تەشریع و قەزا حکوومەت و هەمووی هەر یەک جیهە بوو. ئیدعای عام. کاکەواد، لەو موختەسەرە باش و گرنگە تێگەشتم. پرسیارەکەی من ئەوە بوو، داواکاری گشتی بەردەوام لە کوردستانا لەژێر ئەو ڕەخنەیایە کە بە ئەرکی خۆی هەڵنەستاوە و لە خزمەتی دەسەڵاتی سیاسیا بووە. وەڵامت چیە؟ داواکاری گشتی وەکو دەزگایەک پێویستە بەپێی یاسا ڕەفتار بکات. تۆ بێت بونیادی دەزگاکە سەیر بکەی، ئەو یاسایە سەیر بکەی کە کاری پێ کردووە، ئنجا بتوانی تەقیمی ئەوە بکەی ئایا هەڵساوە بە کاری خۆی یاخود هەڵنەستاوە. یاسای داواکاری گشتی پێشتر داواکاری گشتی وەکو دەزگایەک بەشێک بووە لە وەزارەتی عەدل، کەواتە بەشێک بووە لە دەسەڵاتی جێبەجێکردن. و لایەزالیش لە هەرێمی کوردستان هەر ئەوە ماوەتەوە، دەزگای داواکاری گشتی دەزگایەکە سەر بە وەزارەتی دادە، یانی سەر بە دەسەڵاتی دادوەری نییە، سەر بە دەسەڵاتی جێبەجێکردنە، سەر بە حکومەتە. یاساکانی تر لە عێراق لە کوردستانە تا ساڵی 2003 مادەیەکە بوو لە قانونی ئوسوڵی موحاکەمات مادە 136، هیچ کەسێک نەتوانراوە لە فەرمان بچووکترین فەرمانبەری حکومەت ڕادەستی دادگا بکرێ ئەگەر وەزیر ڕازی نەبووبێ. مادەی هەتاوەکو ساڵی 2003 پەرلەمانی کوردستان هاتووە ئەم مادەیەی ڕاگرتووە، کە ئەمە هەنگاوێکی تەشریعی گەورە بۆ چکۆ مەعایقێکی گەورە بۆی داعیان چۆن بتوانێت ڕۆڵی خۆی ببینێت لە کاتێکا کە حکومەت ئەو حەقەی هەیە، وەزیر ئەتوانێت کەس ڕازی نەبێت کەس ئیحالە بکرێت. بەڵام پێش ئێستا پێت وتین کە لە هەرێمی کوردستان دەسەڵاتەکان لە یەک جیا کراوەتەوە. بەڵێ ئاخر ئەمە قۆناغبەندییە، نا ئاخر خۆ تۆ کاڵی هەرێمی کوردستان بە یەک ڕۆژ ناتوانێت دیموکرا قۆناغبەندی بۆ کرا، وەکو وتم مادەی 136 ئیلغا کرایەوە، تەعدیل کرا لە هین لە پرۆژەی دەستوری هەرێمی کوردستان، من ئەمەوێ ئەوە باس بکەم، لە پرۆژەی دەستوری هەرێمی کوردستان مادەی 77 هەیە کە باس دەسەڵاتی دادوەری ئەکات. ئەڵێ چی؟ ئەڵێ دەسەڵاتی دادوەری لە هەرێمی کوردستان سەربەخۆیە و لە ئەنجومەنی دادوەری و دادگای دەستوری و دادگای پێداچوونەوانی مەحکەمەی تەمیز، دەستەی سەرپەرشتیاری دادوەری، ئیشرافی قەزایی، لۆ دەستەی داواکاری گشتی و دادگاکان بە گشت پلە و جۆرەکانی و پێکدێ و ڕێکخستنی شێوە پێکهاتوو ئەوانە بە یاسا ڕێکدەخرێت. کەواتە بە پێی ئەم پرۆژەی دەستووری هەرێمی کوردستان، ئەنجوومەنی داد، دەزگای داواکاری گشتی پێویستە سەر بە دەسەڵاتی دادوەری بێت، یانی لە دەسەڵاتی هین جیا بکرێتەوە. بەڵێ، زۆر سوپاس، زۆر سوپاس. کاک ساماڵ تێگەشتنی تۆ ئەم بۆ ئەمە چییە؟ تا چەند داواکاری گشتی لە هەرێمی کوردستان بە شوێن ئەو کەیسانەوە بووە کە بەشێکن لە بەرژەوەندی گشتی، بەشێکن لە مافی خەڵک و ڕێگری بکات لە دەسەڵاتەکانی دیکەی هەرێمی کوردستان کە تەجاوزی ئەم مافە گشتیانەی خەڵک نەکات و بیپارێزێ؟ بەڵێ سەرەتا کاک ئاواز باسی یاساکەی کرد کە ئەم یاسایە لە سەردەمی ڕژێمی بەعسادا ڕژراوە و ڕژێمی بەعسیش هەموومان ئەزانین ڕژێمێکی دیکتاتۆری بووە و ڕژێمێک بووە کە نەیویستووە بە هیچ شێوەیەک ئەم جیهازە کە جیهازی داواکاری گشتییە کاریگەری هەبێ و بگرە ویستوێتی جیهازێکی مردوو بێ. بەڵام کێشەکە لەوایە لە دوای ڕاپەڕینەوە لە حکوومەتی هەرێمی کوردستان کاتێک کە دەسەڵاتی سیاسی لە هەرێمی کوردستان ئیدعای دیموکراتیەتەکە و یەکێ لە مەعالیمەکانی دیموکراتیەت فەسڵی سوڵوتاتە کە دەسەڵاتی دادوەری و دەسەڵاتی تەنفیزی و دەسەڵاتی یاسادانان کە پەرلەمانە و تەنفیزی کە حکوومەتە و دادوەری کە پێک دێ لە دوو بەشی سەرەکی مەحاکم لەگەڵ داواکاری گشتی ئەم سیانە لە یەکتری جیا بکاتەوە تا ئەم دەقەی ئێمە باسیەکەین نەکراوە بە شێوەیەکی با بڵێین تەواو. تەنیا چەند ساڵێک لەوە پێش ئەوە مەحاکم لەگەڵ داواکاری گشتی هەردووکی بێکەوە سەر بە وەزارەتی داد بووە لەژێر دەسەڵاتی تەنفیزیا بووە. دوای هەوڵێکی زۆر دەسەڵاتی دادوەری مەحاکمەکان گوازرانەوە بۆ سەر ئەنجومەنی دادوەری و جیاکرانەوە لە وەزارەتی داد. بەڵام لایەزال جیهازی داواکاری گشتی سەر بە وەزارەتی دادە. واتە بە قەناعەتی من دوو کێشەی سەرەکی هەیە، یەکێکیان ئەو دەسەڵاتە سیاسیەیە کە حوکمەکە و ئەو سیستمە حوکمڕانی کە حوکمی پێکا. ئایا ئەیەوێ ئەم جیهازە جیهازێکی کاریگەری با بڵێی فەعال بێ و دوای کێشەکانی خەڵک بکەوێ؟ کەواتە کەواتە من لە قسەکانی تۆ دوو خاڵ تێگەشتم، یەکەم ئەوەیە کە دەسەڵاتی دادوەری بە ئەرکی خۆی هەڵنەساوە، دووەم هۆکارەکەشی دەسەڵاتی سیاسی و سیستەمی سیاسی لە کوردستانە. با بڵێین دەسەڵاتە سیاسیەکە تەواوە، بەڵام دەسەڵاتی دادوەری جیهازی داواکاری گشتی بەشێک نییە لە دەسەڵاتی دادوەری. جیهازی داواکاری گشتی خازعی دەسەڵاتی جێبەجێکردنە. واتە جیهازی داواکاری گشتی پێویستە لێپرسینەوە بکا لە هەموو ئەو حاڵەتانەی کە لەلایەن سوڵتەی تەنفیزییەوە با بڵێین ڕوو ئەیا و ئەنجامەکەی بە هەدەردانی ماڵی گشتی لێ ئەکەوێتەوە لە کاتێکا کە لەژێر دەستی زۆر زۆر سوپاس زۆر سوپاس کاک ئاوات پێش هەموو شتێ ئەمێ ئەوت لێ بپرسم تۆ لەو دان بەوەدا دەنێ کە دەسەڵاتی داواکاری گشتی لە هەرێمی کوردستان دەسەڵاتێکی ئیفلیج کراوە و نەیتوانیوە دەرببینێ؟ نەخێر نا. بە پێچەوانەوە دەسەڵاتی داواکاری گشتی تا ڕادەیەک چونکە بە هەنگاو ئەم شتانە ئەکرێ. یەکەم من باسم کرد مادەی 136 لە پەرلەمانی کوردستان لە ساڵی 2003 لابراوە. باش ئەمە گۆڕانکاریی گەورەیە ڕوویداوە. خاڵی دووەم یاسای دەسەڵاتی دادوەری لە هەرێمی کوردستان ساڵی 2007 دەرچووە. ئەم یاسایە هاتووە دادگاکانی جیا کردوێتەوە دەسەڵاتی دەسەڵاتی دادوەری سوڵتەی قەزایی جیا کردوێتەوە لە دەسەڵاتی وەزارەتی عەدل لە دەسەڵاتی حکوومەت ئەمەش هەنگاوێکی گەورەیە بەڕاستی. ماوەتەوە ئیدعای عام کە تا ئێستا هەر بە وەزارەتی عەدلەوە ئێستا پرۆژە یاسایەکیش هەیە لە پەرلەمان کە ئەیانەوێ ئەمیش حتا وەکو وەزیری عەدل خۆی ڕایگەیاند من لە زاری خۆی گوێم لێ بوو وتی من ئێمە ئەمانەوێ و ئەو پرۆژە یاسای ئێستا لە پەرلەمانە کە ئەم دەزگایە بلک لێ بکرێتەوە بلکێنرێ بۆ ئەنجومەنی دادوەریەوە هەر وەکو لە عێراقا کراوە چونکە مادە 89 لە دەستوری عێراقی ئاڵێ چی تتكون السلطة القضائية الاتحادية من مجلس القضاء ومحكمة الاتحادية العليا ومحكمة التمييز الاتحادية وجهاز يعني کەواتە جهازی ئیدعای عامش بەشێکە لە سوڵتەی قەزایی بەپێی دەستوری عێراقی مادە 89 لەبەرئەوە ئەمە هەنگاوی بۆ نراوە. بەڵام بەڵام کاک کاک ئاوات کاک سەمەد پێمان ئەڵێ ئەوەی کە کێشەیە لە وڵاتە و بەرپرسیارە لەوەی کە دەسەڵاتی دادوەری بێ ڕۆڵ و بێکاریگەر کردووە دەسەڵاتی سیاسیە و سیستەمی سیاسی حکومڕانی لە کوردستانە لەبەرەوەی کە بەردەوام ئەم دەسەڵاتی کردووە بە بەشێک یا بە پاشکۆی دەسەڵاتی جێبەجێکردن. ئەخۆ ئەم نەیکردووە ئەم وەر ئەم کە هاتۆتە سەر خۆی وا بووە بەم شێوەیە بۆ چاکی نەکردووە؟ چاکی ئەوە تا بەرنامەی بۆ داناوە ئەوە یاسای گۆڕاوە ئەم یاسایە لە گۆڕانایە یعنی خطواتەکان دەستی پێکردووە چۆتە یعنی خطوات نراوە بۆ سەر ڕێگای ڕاست و ئێمە پێویستە پارێزەران ئەندامانی کۆمەڵگای مەدەنی هەموو خەڵکی پشتیوانی لەم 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 هینە بکەین لەسەر ئەم ئەم خطوانەی کە لەسەر ڕێگای ڕاستە بۆ ئەوەی بگەینە ئامانج ئەو ئامانجەی کە ئێمە ئامانجە. زۆر سوپاس کاک ساماڵ تا چەند کاری بۆ ئەمە کردووە کاک؟ من پێم وایە هەوڵەکە ئەگەر هەشبێ هەوڵێکی ئێجگار لەسەر خۆیە بۆ نمونە لە ساڵی 2007 تا پاشکۆی یاسای داواکاری گشتی ژمارە 159 ساڵی 1979 دەرچووە لەم پاشکۆیەیە هەڵنەساوە گۆڕینێکی با بڵێین جەزری گۆڕینێکی سەرتاسەری بکا لەم یاسایە تەنیا دوو شتی گۆڕیوە لەم یەکیشان ئەوەیە کە پلەی داواکاری گشتی بگۆڕێ بە پلەی دادوەر. کە ئەمە من بە قەناعەتی شەخسی خۆم ئەمە مخالفی قانونە چونکە ناکرێت لە مەحکەمەیەکا دوو حاکم هەبێ. دوو داواکاری گشتی کاتێک دائەنرێ لە پۆستەکەیا دوای سوێند خواردن وەزیری داد بڕیارەیە لە کوێ دەوام بکە و کاتێ وەزیری داد کە عزوی مەجلسی تەنفیزیە با بڵێین وەزیرە لە ئەنجومەنی وەزیران کاتێ ئەو بڕیارەیە کە ئەم داواکاری گشتیە لە کوێ دەوام بکە و نقلی بەدەست ئەمە و ڕاتبی بەدەست ئەمە و ئەم جۆرە شتانە وا ئەکا ئەم جیهازە جیهازێک بێ نەتوانێت کە ڕۆڵ و کاریگەری خۆی ببینێت. لایەنێکی تریشی ئەگەڕێتەوە بۆ خودی یاساکە. زۆر سپاس فەرموو کاک ئاوات. ئێمە بەسم ئەونێکە تر تەواو بکەم. بۆ نموونە مەعهەدی قەزای دانراوە ئێستا هەر کەسێک بێ بە داواکاری گشتی پێویستە لەم مەعهەدە بخوێنێ و شروتی هەبێ و ئەم وەجبەی کە وەرگیراوە هەموو کەس شایدی بۆ ئەیا کە لەسەر ئەساسی کەفائە و لەسەر ئەساسی ئەوانە وەرگیراون. ئەمەش هەنگاوێکە بە هینی ئەوە چونکە تۆ بتەوێ ئەگەر جیهازێک دروست کەی پێویستە پێشتر عونسڕە بەشەریەکانی بە قوەت کەی کە ئەمە خطوەیەکی باشە کەواتە ئەمە ئەمانگەیەنێتەوە ئەنجامەی کە خطوات نراوە و هینەکە لەسەر ڕێگایەکی ڕاستەوە پێویستە ئێمە پشتیوانی لەمە کاک ئاوات ئەمە پرسیارێکت لێ بکەم لە ماوەی ڕابردووە ئێمە بینیمان کە داواکاری گشتی لە هەرێمی کوردستان ئەتوانم بچینە سەر ئەوە بەڵام ئەمەوێت پرسیارێکی خۆمت لێ بکەم بە کتابێک کە ژمارەکەی 5 dash 11 هەفتایە داوای ئەوەکە کە سیمبولە ئاینی و نەتەوەیەکان بپارێزرێ و کەس سوکاتی پێ نەکرێ و هەر کەسێک ئەم کارانەی کرد ڕێکاری یاسایی بەرامبەر بگیرێتە بەر. دوای ئەوەی ئەم بۆچوونە کەوتە بەر ڕەخنە، بەڕێز داواکاری گشتی، سەرۆکی داواکاری گشتی سازگار عەلی ناجی ئەم ڕوونکردنەوەی یاوە. لە دەقی ڕوونکردنەوەکەی ئەڵێ باسی سیمبولی نەتەوایەتی دەکەین، ئەمە ڕوون دەکەینەوە. شەهیدانی ڕزگاریخوازی کوردستان و پێشمەرگەی کوردستان و سەرکردە کوردەکانیشمان دەگرێتەوە. سەرکردەی کوردی بۆ لە هەموو دنیایە ئەبێ خازع بێ بۆ دەسڵاتی چاودێریکردن و ڕەخنەگرتن بۆ بەشێک بێ لە پیرۆزی نەتەوەیی. پێش هەموو شتێک ئەمە مەبدەئەکەیە لە کوردستان ئێمە ئیش پێکەین، لا جریمە ولا عقوبە الا بالنص، ئەگەر نەسێک نەبێ واقعەیەکی کردبێ بە تاوان، داواکاری گشتی ناتوانێ بیکا بە تاوان، داواکاری گشتی ئەرکی ئەوەیە تەحریکی شەکواکە بکا، ئەگەر تاوان نەبێ، بۆ نموونە من هیچ دەقێک نابینم لە قانوونی سزادانی عێراقی یا لە پەرلەمانی کوردستان یاسایەک دەرچووبێ مەسەلەی سەرکردە و ئەو شتانەی قەدەغە کردبێ بە تاوان. لەبەرئەوە ئەگەر دەعوای وا تەحریکیش بکرێ، ئیدعای عام خۆشی ئەزانێ، ئەگەر دەعوایەکی وا تەحریک بکا، ئەبێ ئەو دەعوایە دابخرێ، نەتیجەکەی ئەوەیە چونکە ڕەفزی شەکواکە ئەکرێ، چونکە واقعەیەک هینێک نییە، نەسێک نییە ئینتیباقی کەین بەسەر ئەم واقعە. ئەمە یەک. بە نیسبەت هینی دینەکەوە، تەبعەن ئەو پرۆژە یاسای هینەکەش زۆر مناقەشە کراوە ئەوانە، خۆ دەیزانی لە قانونی عقوباتی عێراقی هەندێک مادە هەیە باسی ئەوە کە ئەگەر کەسێک مادە 372 هینی عقوبە ئەوەی دینی بکات و شعوری دینی خەڵک برینار بکات و ئیهانە بکات بە تائیفەیەکی دینی و مادە 372 ئەو مادانە ئەمە لێرە هەیە ئەگەر مەبەست لەوە ئەوە بێ بۆ هینی ئەو مادانەش هەندێکیان عیلاقیان هەیە بە حەقی عامەوە ئەگەر مەبەست لێی ئەوە بێ لەوانەیە ئەوە ئیدعای عام عەیب نەبێ بە نیسبەت ئەوەوە ئەگەر بەڵام پرسیارەکەی من ئەمەیە کاک ئاوات ئایا ئەو کیتابە و دانانی سەرکردەکان و کۆمەڵێک شتی دیکەی نەتەوەیی بە نەسی قانون نەیکردووە یعنی یعنی بەڵام هێمایەک نییە بۆی کە داواکاری گشتی بەشێکە لە دەسەڵاتی جێبەجێکردن نا لەو بۆ لەو بوارە خزمەت دەکات ئیجتیهادێکە لەوانەیە کەسێک ببورە یعنی یەک شتێ ئەمە ئیجتیهادە لەوانەیە ئەو بەڕێزە ئیجتیهادی وابێ بەڵام خۆ ئیجتیهادی ئەو کەسە نابێ بە قانون قانون ئەوەیە کە نەسێک هەبێ ئەمەی تا کردبێ بە تاوان ئەگەر ئەمە بچێتە بەردەمی دادگاش کە لە دادگا نەسێک نەبێ قەدەغەی کردبێ ئەمە ناکرێ دائەخرێ لەبەرئەوە بەڵام ئایا من لە من بپرسی ئایا ئەمە ئەولەویەتە بە ڕەئی من شتی تر هەیە لەوە گرنگترە یعنی بەڵام داواکاری گشتی من ئەمێ هەنێ شت باس کەم هەنێ هەنێ کاری کردو بۆ نمونە باڵێ من بە زۆری لەوانەی سلێمانی ینی ئاگادارم داوا کراوە لەسەر گەورەترین دەسەڵات لە سلێمانی داوای جەزایی تحریک کراوە ئیدعای عام کردوێتی من نامێ ناوی کەس بڵم بۆی نەبێ بە تەشهیر یعنی گەورەترین پلە وەزی لە وەزیریش گەورەتر ئێتر وازحە لەسەر ئەوانە کراوە لەسەر ئەندامی پەرلەمان کراوە لەسەر ئینەکەی تەق تەق کرا لەسەر نازانم چێ و چێ و چێ و چێ و ئەوە و پارەکەت گەڕایەوە ئەمە تقریبا پارەیەکی زۆر بوو چەند ملیۆن دۆلارێک بوو. حەڤە ملیۆن بوو. ئێ حەڤە ملیۆن بوو. ئیدعای عام دەعوای زۆر کردووە یعنی ڕۆڵی زۆر زۆر بینیوە و چۆتە زۆر شتەوە و بەش بەڵام ئەگەر تۆ بڵێی تەنها ئیدعای عام ئەبێ ئەم ئیشە بکا ناتوانێ لەبەر یەک شت لەبەر ئەوەی ئیدعای عام پێویستی بە هاوکاری و مساعدە و تەخەسوس هەیە تۆ پێویستە بۆی مکافحەی فەساد بکەی بۆی مافی گشتی پارێزی پێویستە دەزگای چاودێری داراییت هەبێ پێویستە دەزگای مکافحەی نەزاهەت هەبێ چونکە ئەمانە تۆ ئێستا کە ئیدعای عام ئەو کەسە پسپۆڕە نییە بزانێ لە نی ئوسوڵی هەموو حسابات بزانێ ئوسوڵی وردەکاری ئەو شتانە بزانێ ئەمە پێویستی بەم دەزگا متەخەسیسانەش هەیە. بەڵێ زۆر سوپاست دەکەم زۆر یانی سوپاس کاک کەواتە ئەبێ ساماڵ. ئەوەش دابنێین ئەنجا ئێمە بێین. بە ئیدیعای عام بڵێین ئەوەتا کاکە ئێمە ئەم دوو دەزگای تریشمان بۆ دانای تەخەسوس ئەوانە زانیاریان کۆ کردەوە مەعلوماتیان کۆ کردەوە لەسەر هەموو هینە جانبەکان ئێمە بەمە هەرچەند یاسا هەیە بە نیسبەت چاودێری داراییەوە بە نیسبەت نەزاهەشەوە وابزانم یاسا هەیە بەڵام کە تا ئێستا ئیشکالەکە دانەنراوە. زۆر زۆر سوپاس زۆر سوپاس کاک ساماڵ تێگەشتنی تۆ بۆ ئەو ئەو داواکاریەی ئەو کتابی داواکاری گشتی چیە پێت وایە ئەمە ئەومان پێڵێ کە داواکاری گشتی لە هەرێمی کوردستان خەرێکی کارێکە کە کاری ئەو نیە و لە باتیەوەی دیفاع لە حەقی عام کە دیفاع لە حەقێکی ترەکە؟ بە قەناعەتی من ئەوە یەکێکە لەو دەرئەنجامانەی کە ئەم جیهازە ئەم دەزگایە پاشکۆی وەزارەتی دادە و پاشکۆی دەسەڵاتی تەنفیزیە و ئەمە ئەزانین کە لە هاوتای ئەم کتابە پرۆژەیەک هەبوو بۆ پاراستنی پیرۆزیە ئاینەکان و سیمبولە نەتەوەیەکان و ئەمە ڕێخۆشکردنێک بوو با بڵێین کردنەوەی مەجالێک بوو بۆ ئەوەی کە ئەمە بچەسپێنرێ و بە قەناعەتی من ئەوەندەی مەبەستیش لە پاراستنی سەرکردەکان بوو مەبەست لە پاراستنی پیرۆزی ئاینەکان نەبوو چونکە هەموومانەزانین لە کۆمەلگای ئێمە کۆمەلگایە کە 95% مسلمانە و ئەو کەسانی کە هەتا ئەگەر دژە دین بی لەم کۆمەلگای ئێمە جێت نابێتەوە ئەو خەڵکانی کە سوکایەتی بەدینەکەن نەک پێویست بەوە ناکە کە دادگا ملاحەقەی قانونیان بکا بە پێی قانون بپارێزرێ ئەم دینە ئەسڵەن لە کۆمەڵگاکە جێیان نابێتەوە لەبەر ئێمە کۆمەڵگایەکین موسڵمانین و بەشێکی زۆری ئەم کۆمەڵگایە لەوانەیە با بڵێین متەشەدید بێ لە ڕەئیەکانە لە ڕووی دینیەوە یعنی بە قەناعەتی من ئەو ئەو گشتاندنەوە لە بەرامبەریشیا یاساکە بۆ ئەوە بوو کە ئەو ناوی سەرکردەکان بە یاسایەک کارێک دروست بکرێت کە ڕۆژنامەنووسان، سەحەفیەکان، با بڵێن کەناڵەکانی ڕاگەیاندن، خەڵکانی کۆمەڵگای مەدەنی نەتوانن بە جۆرێ لە جۆرەکان قسە لەسەر سەرکردەکان بکەن لەبەرئەوەش دائیمەن خۆی یاسا بۆ ئەو لایەنە ڕێگەخرێ کە لایەنێکی لاوازە. کەواتە داواکاری گشتی ویستی بە ساحەی ئازادی تەسک کاتەوە. تەسک کاتەوە کە لە کاتێکا یەکێ لە یەکێ لە خاڵە هەرە گرنگەکانی ئەرکەکانی داواکاری گشتی چەسپاندنی دیموکراتیەتە و سەرکردە هیچ پیرۆزیەکی نییە بەو شێوەیە کە نەتوانی هیچ شتێکی بەرامبەر بڵێ لەبەرەوەی عەفوم کە تخوا با من تەواوی کەم ئەگەر یارمەتیم بەی سەرکردە لە هەموو وڵاتانە خازع بۆ هەموو لێپرسینەوەیەک و قسە لەسەر لێپرسینەوە نییە قسە لەسەر چییە؟ قسە لەسەر یەکەم جارێ ئێمە ناتوانین لە جوزئیاتێکی بەسیتەوە حوکم بەین یانی تۆ لەسەر یەک تەعمیمێک ئەمە لەوانەیە ئیجتیهادی کەسێک بێ ئیجتیهادی ئەو بەڕێزەیە کە کردوێتی ناتوانین تۆ یەک واقعەیەکی جوزئی بێنی حوکم بەی بڵێی مادام ئەم شتە هەیە ئیتر ئەمە ئیدعای عام پاشکۆی دەسەڵاتی سیاسیە و ئیدعای عام ئیفلیجە و ئەمە ناتوانانی بەڕاستی ئەمە ئەمە حاڵەتێکی جوزئیە، دووەم ئەم حاڵەتە ئەگەر وەکو باسم کرد بە نیسبەت سەرکردەکانەوە. جوزئیە مەبەستت لە چیە؟ یەعنی حاڵەتێکی بچکۆلەیە لە چاو ئەو، باشە ئەی تۆ بۆ باسی ئەوە ناکەی ئیدیعای عام چەند دەعوای تەحریک کردووە لە دژی بۆ نموونە لە سلێمانی لە گەورەترین دەسەڵاتەوە کردوویەتی؟ بۆ باسی ئەوە ناکەی کە چەندین دەعوا کراوە لە لە بینەکانی حەڤەی شوبات کێ تەحریکی دەعواکانی کرد؟ عەفوم کە با من ئەوە وەڵام بدەمەوە. بۆ بۆ بە نموونەیەکی بچووکەوە وەستیتەوە و یەعنی تۆ ناتوانانی سەر نمونەیەکی بچوک بە پێوەرێک بۆ ناکرێت بە پێوەر. چونکە ئەوە بە قەناعەتی من ئیجتیهادی شەخسی نییە، بە قەناعەتی من ئەوە بەرنامەی دەسەڵاتە سیاسییەکەیە لە ڕێی ئەم جیهازەوە ویستی جێبەجێی بکا و سەبارەت بەو خاڵانەی کاک ئاوات باسی کرد سەبارەت بە داواکاری گشتی لە شاری سلێمانی ئەمە بەڕاستی من تەقدیری ئەکەم و من وەکو پارێزەرێک ئاگادارم کە بۆ نمونە مەحەتەی کارەبای تەق تەق 17 ملیۆن دۆلار گەڕێنرایەوە بۆ خەزێنەی دەوڵەت و بەڵام دواجار شەکواکەش داخرا. ئەی کاکە شەکوا داخرا ئیشی ئیدعای عام نییە براکەم. عەفوم کە. نا ببورە. نا نا عەفوم کە. ئیدعای عام تەمیزی کردەوە. ناڵێم عەفوم کە ناڵێم خەلەلی ئیدعای عامە. عەفوم کە. ناڵێم خەلەلی ئیدعای عامە. ئیدعای عام کە دەعواکەی تەحریک کرد چوە دەعواکەوە مەح ئیتر دەعوا لە زمەی مەحکەمەیە مەحکەمە بڕیارە یا چێ تۆ ناتوانی چێ ئەو کەسە بێتاوان من نەموتوە عەفوم کە من نەموتوە من نەموتوە ئیدعای عام وای کردوە دابخرێ. بەڵێ. من مەبەستم لە دەسەڵاتە سیاسیەکەیە. ئەرکەکەی خۆی جێبەجێ کردوە یان نا؟ کردوێتی. کردوێتی. بەس عەفوم کە ئەوە بە نیسبەت ئەو حاڵەتانەی کە لە سلێمانی ڕوویاوە، ئەوەش لەم چەند ساڵەی ئەخیرا بووە، لەم یەک دوو ساڵەی ئەخیرا چەند حاڵەتێک ڕوویاوە، ئەمە سەبەبێکە. 22 ساڵ، 21 ساڵە. چەند ساڵێکی چەند ساڵە؟ لە دوو ساڵە. دوو ساڵە، 21 ساڵ بۆ دوو ساڵ حەدێکی ئەوەنە زۆر نییە بە قەناعەتی من. و ئەم ئەم دوو ئەم دوو سێ ساڵە کە ئەم هەوڵانە دراوە، بە قەناعەتی من ئەوە جوهدی با بڵێن جهودێکە جێی تەقدیرە و هی کۆمەڵە خەڵکانێکە نامەوێ ناوی کەس بڵێم کە ماندوو ئەبن و تەحەدای زۆر ئەکرێن و زۆر جار بینیمان نەتیجەی ئەو هەوڵانە کە درا وەک کاک ئاوات باسی کرد کە لەسەر بەرزترین دەسەڵات شەکوای تەحریک کرد لەسەر حەساسترین مەوزوع شەکوای تەحریک کرد ئەنجامەکەی ئەمانە ئومێدێکی گەورە نین بە ئیدیعای عام لە کوردستانە بۆچی تۆ پێوەرێکی دیاریکراو کە کتابێک دەرچووە. بەندێکی تیا ئەمە پێ دوام ئیدعای ئەم کار لەسەر تەسکردنەوەی مەساحی ئازادیەکە، بەڵام ئەوە بە خاڵێکی گرنگ و گەورەوە ناگری، بەڵام ئەمە پێت وایە ئیدعای ئەم پاشکۆی دەسەڵاتی جێبەجێکردنە یا لە خزمەتی دەسەڵاتی جێبەجێ بۆ ڕوونکەمەوە. نەتیجەی ئەو ئەو ئەنجامی ئەو کارانە کە کاک ئاوات باسی کرد ئەوە بوو کە سەرۆکی فەرمانگەی داواکاری گشتی لە سلێمانی بە بڕیارێکی وەزارەت لابرا و دواتر وەستێنرا. بەڵام ئەو حاڵەتی کە جەنابت ئەو معلوماتە دەقیق نییە کاکە، نا دەقیق نییە، ئەزانی نا زۆر دەقیق، نا دەقیق نییە. سەرۆکی فەرمانگەی داواکار یەعنی کێشەیەک هەبوو، یەعنی کێشەیەکی فقهی بوو لە بەینی وەزیری عەدل و ڕئیسی ئیدعای عام ی سلێمانی، سەرۆکی فەرمانگەی داواکاری گشتی. ئەمە دەستەیەک دروست کراوە بە ناوی دەستەی مافی گشتیەوە، دەستەی داواکاری گشتی. ئەم برا بەڕێزانەی وەزارەتی عەدل ئەیان وت خۆی ئیدعای عام خۆی داواکاری گشتی پێویست ناکە ئەم دەستەیە دروست کەن. نا عەفوم کە مەبەستەکە ئەوە نەبوو لەبەر ئەوەی کە دەستەی داوای گشتی بوو نەک دەستەی داواکاری گشتی. دەستەی داوای گشتی بوو تۆ ڕاوەستە کاکە ئەمە بوو وەزیر بڕیاری دا دەستەکە ئیلغا کاتەوە. بەڵێ وایە. کە دەستەکە ئیلغا بۆوە سەرۆکی حکوومەت بڕیارێکی دەرکرد بڕیارەکەی وەزیری ئیلغا کردەوە. وەزیری عەدل هەڵسا قەزیەکەی عەرزی مەجلیسی شورا کرد وتی کاکە من بڕیارم دەرکردووە و دکتۆر بەرهەم کە ڕەئیسی وزەرایە ئیلغای هینەکەی کردۆتەوە ئیلغای قەرارەکەی منی کردۆتەوە مەجلیسی شورا تەئیدی قەرارەکەی وەزیری عەدلی کرد وتی لەبەرئەوەی بە قانونی وەزیری عەدل ئەمە دەسەڵاتی وەزیرە وەزیر ئەتوانێ ئەمە بکا لەبەرئەوە ئەمە بەم شێوەیە بووە لەوانەیە ئەمە نەک ئەوەی کە ئەمە عیلاقەی هەبێ لەبەر ئەوەی کە ئەم دەعوای تەحریک کردووە لەبەر ئەوەی وا بووە لەسەبەر ئەم شتانە نەبووە بە هیچ عەفوم کە با من یەک پرسیار بکەم. تۆ ئەمە تەحلیلی من خۆتە بەڵێ تۆ تەحلیلی ئەڵێی خۆمە تەس بە تەسەورت عەفوم کە وایە بەڵێ بەس ئایا ئەو تەسەورەکەش تەسەورە لە جێی ئاخر خۆیایەتی دەقیق لەبەر نییە. ئەوە بەس عەفوم کە. تەسەور بەڵگەی ئەبێ هەبێ. ئەبێ بەڵگەی هەبێ. تەسەورەکە ئەبێ بەڵگەی هەبێ ئینجا تەسەورەکە لە جێی وەرگیرێ. خۆیایە بەڵێ من چۆن لەوانەیە بەڵگەش هەبێ چۆن بەس لە جێی نەتوانم خۆیە لێرە باسی بەڵێ کەم چۆن لە جێی تەسەورەکە لە جێی خۆیایە لەبەر ئەوەی نەتی لە لە دوای جوڵاندنی ئەم حاڵەتانە یەکسەر ئەوەی بەدوا هەبووە باشە دوای ئەو پرسیارێکی تر تۆ عەفوم بکەم کە بەس خوایە یەک بە یارمەتیم یارمەتیم بە بە یارمەتیم بەڵێ. تۆ ناڵێی ئەوەیە؟ بەڵێ. باشە ئەی بۆ وەزیری عەدل ئێستا وەزیری عەدلی ئێستا ئیعلانی کرد ئەڵێ ئێمە پرۆژە یاساکە تەئید دەکەین کە هین دەسەڵات ئیدعای عام فەصل بکرێت لە وەزارەتی عەدل و بلکێنرێ بە دەسەڵاتی دادوەریەوە. تا ئێستا ئەو پرۆژە تا ئێستا ئەو پرۆژەیە نەخراوەتە بەرنامەی کاریشەوە لە پەرلەمان و عەفوم کە ئەو تا ئێستا نەچووتە بەرنامەی کارەوە. ئەگەر وا بوو یارمەتیەکەم بەی یەک یارمەتیم بەی باسی ئەوەمان کرد کە خۆی داواکاری گشتیە بۆچی دەستەیەکی بە ناوی داوای گشتیەوە داواکارێکی گشتی یەک یارمەتیم بە عەفوم کە. ئەزانی چۆن کاکە لە قانونا خیلاف دروست دەبێ ئیجتیهاد دروست دەبێ لەوانەیە من تەئیدی ڕەئیەکەی باشە با من سلێمانی بکەم پرسیارێ بڵێم با بکەم. دەستەی داواکاری گشتی هەبێ بەڵام یاسایەکی تر ئەڵێ نەخێر نایەوێ ئەنجا ئەم ڕەئیە ڕاستە یا ڕاست نییە خۆ دەزانی ئەوە باشە با ئیجتیهادە. بڵێین مەغزاکەی لە چیەوە هاتووە با تەحلیلێکی بۆ بکەین. ئەم دەستەیە کاتێ تۆ ئەمە هەموومان ئەزانین لە بۆ نمونە لە قەزایەکا چوار مەحکەمەی تیایە ئەو چوار مەحکەمە یەک حاکمی یەک داواکاری گشتی هەیە لەوانەیە لە ڕۆژێکا مەحکەمەکان مەحکەمەی تەحقیقە مەحکەمەی جونحە مەحکەمەی ئەحوالی شەخسیە مەحکەمەی بیدایە ئەم داواکار ئەم ئەم چوار مەحکەمەیە لەوانەیە لە ڕۆژێکا بۆ نمونە نزیکەی 200 قەرار دەربکا. ئەم داواکاری گشتیە لە کوێ ئەیپەرژێتە سەر ئەوەی کە بزانێ لە فڵانە فەرمانگە فڵانە مەبلەغ بە هەدەر درا، فڵانە کارکرا دژی بەرژەوەندی گشتی بوو، پێویست بوو بەوەی، عەفوم کە یارمەتیەکم بەی، پێویست بوو بەوەی کە ئەو دەستەیە دروست بکرێ. بەڵام بۆچوونێکی تریش هەیە بالمقابلی ئەوە ئەڵێ یارمەتیەکم بەی، پێویست بوو، نا عەفوم کە ئەگەر ئێمە بمانەوێ، ئەگەر ئێمە بمانەوێ داواکاری گشتی، داواکاری گشتی ببێتە دەزگایەکی کاریگەر و بەدوای ئەگەر ئێمە سەیری ئەو لایەنە بکەین داواکاری گشتی لە داوا جەزاییەکانە ڕۆژانە لە دادگاکانە لە داواکانی دادگای تاوانەکان و دادگای کەتن و عەفو لە تەمیزکردنەوەی قەراراتی مەحکەمە لەوانەیە یەک یارمەتی بێ. کاک ئاوات کاک ئاوات پرسیارێک یەکێک لەو نوقتانەی کەوا ئەکات داواکاری گشتی وەکو بەشێک لە دەسەڵاتی جێبەجێکردن و بە بەرژەوەندی دەسەڵاتی سیاسی لە هەرێمی کوردستان وا وێنا بکرێ ئەوەیە کە بەدواداچوون بۆ کۆمەڵە کەیس نەکا با نمونەت بەمێ کەیسی بێسەروشوێنەکانی شەڕی ناوخۆ یەکێکە لە کەیسە هەرە هەستیار و کاریگەرەکان کە تا ئێستاش ژمارەکی زۆر لە خێزانی ئەم کۆمەڵگای کوردی پێی مبتەلایە داواکاری گشتی قسەکی لەسەر ئەمە نییە. ئەخر ئەزانی بۆچی ڕاست یەکەم هەموو کەیسێک پێویستی بە محەدیدات هەیە. کە تۆ ئەڵێی فڵان کەس بێسەروشوێنە، ئەبێ ئەمە زانیاری ورد لەبەر لەبەر دەمی یەکەم جارێ پێویستە واقع بین بین، کۆمەڵگای ئێمە بە شەڕی ناوخۆ تێپەڕیوە، شەڕی ناوخۆ لەو وڵاتانەی کە دروست بووە، ئیستا لە کۆریا چەند ساڵە شەڕ بووە تا ئێستا دوو کۆریا بەرامبەر یەکتر وەستاون. ئێمە لە دەوڵاتێکاین یەکێتی نیشتیمانی تا ئێستا مەبەستم لە یەکێتی نیشتیمانی تەواومان نییە، هێشتا کۆمەڵگاکەی ئێمە واقعەکەیەتی. دوو، دەستەی داواکاری گشتی پێویستە زانیاری وردی هەبێ، ئەو کەسە لە کوێ کێ کوشتویەتی لە چونکە ناتوانێت ئەو داوایەکە بڵێ وڵا فلان کەس ینی شوێن بە عمومیات قسە بکە ئەم زانیارە وردانە ئەگەر لە بەردەستی داواکاری گشتیا بێ و بە بەڵگەی ئەوەی یەکێک هات بۆ سلێمانی وتی کاکە من لە شەڕی ناوخۆی شاخ هی یەکێتی و پارتی کۆن نەک هی ئێستا وتی لە فلان شاخ برایی من فلان کەس کوشتویەتی دەعواکە کرا، تەحریک کرا و لە ئیجرائاتا بوو. دوایی بەر قانونی عەفوی عام کەوت سوڵحیان کرد. یەعنی ئەگەر ناوی شەخس بەری من بۆ نمونە کەسوکارەکەی بڵێ بڵێ فڵانی کوڕی فڵان بەڵام تۆ ئەڵێی ئەمە لە شەڕی ناوخۆ کوژراوە باشە بە شەڕ چێ بکەین یانی لەسەر چێ داوا بکەین کەواتە پێویستمان بەم زانیاری کەواتە کێشەکە لەوەیە کە زانیاری ئەم زانیاری پێویست لە بەردەستانە زۆر سوپاس دێمە وڵات ناوبرێکمان هەیە خۆشەویستانم بینەری پرۆگرامەکەمان بن دوای ئەم ناوبڕە زۆر سوپاس.